دەکەی؟ سالە سالە بەس بە چێ سازانەتە سالە منە ئالانەتەم کشی و دۆڵەوە. واز لەوە بتێرە شیو باشترین شوێنە لە شەڕە ها. ئەو خوا دەوامە نەدا ئەما هێنێ مامەی لەسەر بکەین. ئەی چۆنەوە ناتێرێ لالە و ڕەحمان بەس ساگاری لالە بە جەمشکە برد ئەویشی برد بۆ خۆی خۆی چوار ژنیە نا من هێشتا ژنێکم نەهێنا نۆرەی من نادا نازانم چی بکەم بۆ حەجی و ڕەحمان و خوا دەوامە نەدا غەریبی نێو گسکلاکەی کوێمەوە. خوا تەوبە باوە گیان ڕاڕۆ. ئاگاداری سارە بە هیچ وەستە نەیە. بگرن کورگەری ئاوایی حاجی و ڕەحمان خۆی وەدە پێی سەر خەرمانەوە لە ماڵەوە لێی دانیشتووە و قەواتی ناردیە بۆ من شەرتوە منیش واتان دەست نەکەم. سالە زانە کەسم لەگەڵ سالە من چاوم حوکمی نەما. نەوەڵا وابزانم داو لەوانەی خۆمان باوە. سالە ئاگاو لێرە بێ ئاگا من ئەچم خوارویان لێ ئەگرم. تۆ بڕۆ تۆ من نەکوژی من قەت ناکوژرێم. باوکە نەڕۆ گیزەی دەبناگوێ. باوکم نەڕۆ دەیرەوە دزەیان کرد. سالە باوکم وەشی بەخوا تۆ بێ سالە سالە ناترسی. وەی باوکە نەڕۆم لایان لێ ئیستا من چی بکەم ئاخر عەجەب ڕەحمان تۆ بۆ ئازار تێری چوار ژنی ئێمە بکرێ درکێ بمرێ و درکێ بخەیتە شوێنەکەی کە تێبەکانی یەژی بەعسی چاوەکەیە و دوای یەکا سرەیان گرتیە. دەی بەو خوا سالەی کوڕم ڕاستیەشیە سالە قسەکانی وەک نەخشی بەرد وایە هەر سالە ڕاستی کردوە. بەخوا ئەمە پێویستی وەک نەشەڕە خوا تەوبە ڕجوع بۆ بە دیوان یاڕەب. کوڕینە حاجی ڕەحماوتی چێرەواکەن. دەی بەو خوا کەشف بوو برا ڕۆ برا ڕۆ. ئەی باشە دارا چی لێ ئاو؟ کوڕە نازانم وابزانم سالە نای بە گزگلاکەی گوێیەوە. سالە برا ڕۆ تۆی فیشەکت پێوانەی. من نیم من نیم من لەم لەوە هجومم کردە باوە گیان. ئەلو قادر قادر ماڵت بە قوڕێ نەگیرێ بۆیان دە نوکان دەکەی وەختی نوکان نیە من لەگە سالە داوا لە حەرب دام لاخەوە دا نوکان مەکە. سالە خوا قەزا و خالە مەتەقەیان لێکە سالە. برا ڕۆیە ژیر ڕاوڕۆم تەقاکەم بەو خوا. ئەی هاوار بنێ زەمەکانی مافی ژنانێوە لە کوێن حاجی و ڕەحمان یەک کۆسەر ژنی هێنا من دەرکێکیشم نییە مەکەی ڕەوایەقە. کوڕی ناو ناڵەیە چی بوو با بڕۆم فریای سارە بکەوم. باوە. ئاه برا ڕۆ سارە تۆ بەرازی بێتامە گەش ڕەگە بە قورعان. سالە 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 ڕۆڵە سالات حەسەب العنەسە باوماوی تۆ وا بکەی غاز لێمان نامان کوژێ و ئاه بڕۆ بە خێراتی غاز کوا غاز هەسە ڕۆڵە هەسە هەسە درەنگە بۆ مەکتەب هەسە ئێستا مامۆستا گلەییمان لێکا هەسە. مامۆستا گلەیی لە تۆ کا خۆ لە منی ناکا مەیاڵێ لە ملی. ڕۆڵە گلەیی لە دۆست دەکا هەسە برا خۆ گلەیی لە کێ کا گلەیی لە دۆست دەکرێ. دە بڕۆ گەرمی کەوە هاتم. هەسە مەلعون هەسە خۆ لەنکرۆزەرمان پێ نییە. ئەی ڕۆ پیاوەکە بۆ ئاکەی لەو کوڕە. چیم لێ کرد ئێستا گلەیی دنیامان لێ ئەکا مامۆستا لە مەکتەب. گوێ مەدەرێ باجی گیان ئەمە سووکترین سوعبەتمانە جارێ لە کوێتە. کورە سوعبەتی چی هەموو ئاوایەکەتان لە خۆتان گەیان ڕۆڵە. وەش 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 بێسە سالەوە خەریکی چی سالە؟ خەریکی فەیسەڵ بووکم. بووکەکەی فەیسەڵ چیەتی ڕۆڵە بۆ دانانی وە قسەیە؟ باوە بۆ تێناگەی لە قسە فەیسەڵ بووک یانی کۆپلیتەر کۆپلیتەر یانی ئەرتەرنیەت ئەرتەرنێت یانی لاپرتۆپ لاپرتۆپ یانی ئەو فەیسەڵ بووکەی واتیە کە جەنابتی فێری بایکۆت کرد ئەوە کە بەزمەکەی ناوە لە شار. لایەوە باز بکەنە مەکتەب. خۆزەوە خۆزایەتی ئەو خوا باوە کەر بەگە بوو تۆش تۆزە سەیر دەکرد پڕە لە کەنیشک و مەنیشک ئەوجا بزانە ئوو لایوەیان. سالە واز لە بەگ بتێرە خۆزگە تەبریدێ بوو تەبرید. وەڵا باوە تەلبیتی هەیە. ئەی کوا. بەس گەرمە وێ وەسۆندە ڕایکێشی بۆ بلیوارەکەی خۆ. دەی لێ خوڕە باوە دەی لێ خوڕە بۆ مەکتەب. ئەحەجا بەڵێ یەک دێرە بگە مەلای پەنجەرەکەوە نەوەڵا مامۆستا وتی تۆ لێرە دانیشە. ئێدە کاکە بابێ ئیستا زەرەر ناکەن هەموو ڕۆژێ مەعەتەرێک ئێرمە ژم و بۆنی ژوورەکەش خۆشەکە. وەرە ئەو تخوا خولێ لوتە باشە تۆ لای پەنجەرەکەوە نەبووی بۆم بۆ لەوەی خەریک و شێخمانکە تۆش عارفی نەوی شوێنی خۆ نەدەیتە خەڵک کات خۆ بەناو پاس نییە بێنی لای پەنجەرەوە سوارەوە من دڵم بۆ یەکاتێ خۆ دەزەڵە نەبرێ خۆ بۆن برێتەوە بەس بۆ نەوەی خۆ نا ئیمە خەتەر ڕۆژتان باش ژیانێ باش مامۆستای بەڕێز و باش سالە گیان ئەو کوێ باوکێ وەڵا باوکمی سالەی لا مامۆستا بێ سبا تەلەفۆنێکی بۆ بکەم حای تەلەفۆنیشی پێیە ئەی تەلەفۆن زەرورە مامۆستا گیان ئەی سا بۆ وەختێکی ئاو باشە دەی ملوانەکە چاکە و تەلەفۆنێکی بۆ ئەلۆ باوکم باوە هایتە کوێ وهەم لەو کافتریا کورە باوە بۆ ئێمە لە زانکۆ نین کافتریا کافتریایشی دەبێژە لە دوکانەکەی لالەمەجی بێڕێوە بێڕێوە مامۆستا چاوەڕێی تۆیەتی هەواڵ پرسی نەمرێ ئەو چاوانەی ماجەکەم ڕێز و سڵاوم هەیە بۆ ماڵ و مناڵی خوا قەزای خوا لە من کورە چی هەواڵ پرسی نەمرێ خۆ منێ وەنایەژم مامۆستا ئێژە کوانە کۆلانی ئیمتیحانمان هەیە بێڕێوە باوکە لا ئەوان باوکم ئەوەنم نەماوە واو. عەلەیک سەلام وەرە وەرە بۆ کوێ چی مامۆستا جان جێگەی باوکم لەکوێیە؟ جێگەی چی وەڵا مامۆستا باوکم لە ڕەزە بۆی نەکرا وتی تۆ لە جادەی بچۆ چیتان خوێنی وارە وەرە بۆم ژێڕەوە. ئەمە باوک وتی؟ بەڵێ. بۆ دەرەوە بۆ دەرەوە سلام. ئەو باوکیشم مابوو یاخوا بەخێر بی بێ ئەوێوە دایکە باوکی وەرە بۆ قەڵەم دەرکەن ئیمتیحانە وەڵا مامۆستا قەڵەم و دەفتەرمان پێ نییە وەڵا ڕازەکە مامۆستا منیش کۆمپیوتەرم کڕیە ئێوارە باوکم مەناخەری گیانی چۆتە سەری وای زانی کێشانم تەرازووە هەرچی دگمەیەکی شکانێتی ئیش ناکات ئەشانە جا بۆ بایکۆتی ناکەی بایکۆت دەکەی سالە بایکۆت چییە بایکۆت تۆ بۆ قسەی بێژن لێدەن هەمووتان وەرن بۆ ژووری دارە ئەمە گشتی پەنی تۆ چی پەنی من پەنی تۆ بۆ خوا ئەجی من بەم بایکۆت و مایکۆتەم نەزانی کورە باوە بە فەقری عالەم منیش فێریان کرد دەی بۆ فەخری عالەمە هەچێ نەزان خۆ من هەر دەرناچم بەخوا هەر بایکۆتیەکەم باوە نەقی بیکە وەڕێیتەوە تعالە بە فەقری عالەم مامۆستا وتی ئەم جارە بایکۆت کەن هەر حەمەکەتان وە تۆش و حەسیرمەیانەکەم حەسیرمەیان چییە؟ وەڵا وە دووسێ نەوع لە یەکە درێتەوە بۆ نمونە مەیان حەسی بۆ سالە شار بێ حەکمە حەسیرمەیانمانەکە ها سالە بەخوا مامۆستا وای کاوە مال قسەی من نییە قسەی مامۆستا دەی ڵادەی دەست پێ بکەن دەی پیاوەکە تۆ بنووسە دارە دارە دەی سالک گیان تۆش بنووسە ئیستینساخ چی ئیستینساخ ئیستینساخ وەڵای باجی هێشتا نەگەیشتینەتە سین سین ساخ وەڵای ئەمە ڕەوای هەق نییە چی شتە قورسەکانە تۆ بە منەکەی دوای دوای خەڵکی هێشتا فەرق و تەوافەقەکەن باجی گیان ئەرە ڕۆڵا فەرق و فروقی چی بەخوا ئەوەنەم خۆشی بە قەدەر کوڕێکی خۆم وەڵای لە ڕقی ئەوە با دانای برای دارە حاجی و ڕەحمان بنووسم هەستن هەستن مەری و قەڵەمە تۆش بمەری بێنەوە بمەری هەستن ون بن لەبەر چاوم هەستاڵم هەتا ماون لە دنیاوە نابن بە هیچ دەی وەڵای وادەم وای لێ تۆ لێرە ناڵێ بخوێنم باوکشم لە پۆلەکە ناڵێ بخوێنم لەبەر قۆپی خۆی شەرت و منی ژنم گەرەکە چی ساکاری لالە مەجێشم گەرەکە هەسە هەسە بچۆ دەرەوە هەسە خۆت بە. سەرچاوەکەم. حەمە تۆی؟ سالە وە چیەکەی لەوێ؟ حەمە گیان وەڵا باوکم وتی لە باتی داوەڵ بۆ چۆلەکەم مۆلەکە نەیەدام دەورا لەیرا بوێستە تا ئێوارە. خۆرەوە نایە بابە وەرە وەرە. بێم؟ ئا ئا وەرە. لەسەر مەسولیاتی تۆ؟ خۆرە وەرە مەنسولیاتی چی دەوەرە بابە خۆ هین نییە. دە باشە دەی. دەستت داگرە دەست داگرە. داگرم؟ ئا ئا. حەمە دەقی بەستێ. حەمە گیان چۆنی؟ چۆنی چۆنی ئەوە چییە بۆ؟ هیچ نییە دەقی بەستێ بەس تۆ پێم بێژە یەک مانگە لە کوێ حەمە؟ حاجی تۆ وازانی من ڕەفیقیەوەم من یەک مانگە لە شارم لە شار. لە شار؟ حەمە گەرمە تۆ بێ با بڕین بۆم باس کە بزانم لە شار چیو کردێ. دەیەڵە دەوە. کورە حەمە فشە فشت وخوا. کورە بە قورئان بە ڕاستمە ڕۆژ وا بوو سایان لەگەڵ ئاگرم تۆ تۆ بڵێ پەنجاش. ئاخر حەمە بەس پێ بێژە بۆچی ڕەسم لێ تو ئاگرن خۆ خەڵکی شار شێت نەبووە. ئێ ڕۆڵە من گۆرانی ناڵێم ئێ لێ پێم ئەڵێن هونەرمەند و ئیتر ڕەسم لەگەڵ هونەرمەند ئاگرن لێ. کورە حەمە خۆ تۆ ورچەکەی سەرچنە هەرنیت بیکە وەڕێیتەوە تەعالا ڕەسم گرتن لێرتوا چی ئیسفادەیەکی هەیە. ئەی داوایە خەڵگێ خۆشیم و خەڵگێ حەزە دەنگ بۆ ڕەسم لەگەڵ ئاگرێ. کورە حەمە تۆ لە ئاواییە دەمتە کردوە پانزە لنگە پێڵاو ڕووێ کردە دەمی تۆ ئەی بێدەنگ وەگو سۆ مێشکمان مەخە خوارەوە ئیسا خۆ کردە لە هونەرمەند لە من. ئەرە وەڵا ئاوایە. دە گۆرانیەکم بۆ بێژە. ئاخر ئەبێ تەکلیف وشتم لێ بکەی بڵێ بە یارمەتی و کاک مەحەمە و گۆرانیەکم بۆ بڵێ من جنجا بۆ دەڵێم. حەمە گۆرانیە بێژە. نا بڵێ بە یارمەتی و. حەمە گۆرانی بێژەوە تەکلیفە ئیتر لەوە زیاتر چی لێ. باشە بەسەر چاو بەسەر چاو. ئەی وەیلایان جەوتاڵایان بایا و ماڵم هەر وەک پایان وانەی جەس و وەتایا و ماڵم هەر وەک پایان وانە دەی سوتایە و باڵێم دەیکەی کرد بمریایە و بایا و کردبێ ئیمان خرلایان جەیان وابوون بایا بائیز دڵی دوکمان ئەی وەیلانێ جەوتاوڵان بایا و ماڵم هەر وەک پایار وانە جان سوتایە و باڵێم. حەمە واز لە لەنجە و مەنجە بتێرە تو ناوی خوا یەک مەقاممان بۆ بێژە من و ساغەری لالە مەجێک هەڵدە ناوی وە حەمە. سالە گیان بەسەر چاو مەقامە بۆ ئەڵێم بەس وەڵڵاهی ساکار و ماکاری تێ ناکەم ئەمانە تخوا بە تێڵانم مەیە لای لالە مەجێ. کورە حەمە خۆ بڵاو ناوێتەوە نە مۆبایلم پێ و نە هیچ بە ناوی خوا. کاکە هەزار شیاوم بینی بڵاو بۆ تخوا ئەو واز لەو شتانە بێنە و تەکلیفە مەکە مەقامەکە بۆ ئەڵێم بەسەر چاوتەوە. دە باشە حەمە گیان بێژە بەس مەقامێکی خۆش و. چەند وڵات کردم. حەمە یەک شار گەڕیایی. ئەرە ڕۆڵە چەند شاران گەڕام چەند وڵات کردم کورە دەرمانی دەردی دڵم ساڵە گیان چارە نەکردم. ئەرە ڕۆڵە دەرمانی دەردی دڵی من بوو بەلاتەوە کورە لە ڕێی خوانە من داوام کرد لە خۆت داویتەوە. حەمە یاڕەبی ئەو دەنگە نەڕزێ بۆ گۆرانیانی بۆ منێ وت من ڕۆم بۆ سەر ئیشەکەی خۆم نەک باوکم بێ زۆر عەسەبیە با لێم توڕە نەوێ. دەی خواحافیز وێ حەمە گیان تۆش بڕۆ بۆ ئاوای. دەی خواحافیز. کوڕم خۆ من ئێستا پێم خۆشە تۆ کوڕی منی کە تۆ دەرچوویت خۆ ئەمە شتێکی جوانە گەلێک لە پێم خۆشە بەس من و تۆ لە یەک پۆلانین هەردووکمان با ئێ وەڵا برا ئەمە ناعەدالەتیە کوڕم من دەرنەچم تۆ دەرچی. کورە با بە فەقری عالەم حەسوودی لێ ناعەدالەتی چی باو تۆ خۆو ناخوێنی ئینا تۆ بوو خوێندە 82 حەوتی لێ دەرکە ئیسا پۆلی 75 وی بەس ئەوەتەی مەکتەب دروست بۆ تۆ قەڵەم و قازی پێ نییە لای دایکما فشە فشەکەی پێشم کە باشە ئیتر بەس لای باجی مێژا و کارتی وەرنەگرتێ. ئەی بێژم چی؟ کەرەکەشی یەک هەفتە لابێت. ئاخ بێژم چی وتی کوا کارتەکە و بێژم چی؟ بێژە وەری نەگرت. دە باشە دەی. یەک هەفتە کەرەکەشی لابێ و ئارزوی خۆ غارغارینی پێ بکە لە ئاوایی. کەسانە خۆی. سالێک گیان یاخوا لەشتان ساغ بێ. ئەمە کارتی تۆیە؟ ئەرێ وەڵا ئەو کارتەکەی منە. یاخوا لەشت ساغ بێ کوڕە جوانەکەم. ئەی پیاوەکە کارتەکەی تۆ کوا؟ کارتەکەی ئەو کارتەکەی ئەو کی؟ پلە نزمەکان وەریان گرتە پلە بەرزەکان مان تۆشەوە نە پەلەیە. خۆ ئێمە خێڵی جۆنگۆمانی پلە نزم و پلە بەرزی چی بە فەخری عالەم یەکەم جار چووینە مەکتەب ڕەحلەی بۆنە و لە عەرزەکە دانیشت و لە ڕێی خوا مامۆستا کردیمان ڕەحلەی ئەویش حاجی و ڕەحمان فەسڵ کریا بۆیە ئەو ڕەحلەیان داپی. ڕاستەکا پیاوەکە پلە بەرزی چی و پلە نزمی چی هەردووکتان لێک پۆلانین ئەی تۆ بۆ وەری نەگرتووە ئەو بۆ وەری گرتووە ئەی بۆ ناڵێی دەرنەچووم. ژنەکەم مەنهەج گۆڕا مەنهەج تۆ ئاگا لە چیە؟ خوا بمگرە ئیحترام هەیە ئەسڵ و ئەساسی نییە خۆ تۆ خۆ خەڵکی شارەکەی چۆن مەلا هەز لە یەک پۆلا ئەگۆڕرێ. سالە. وەڵایی خۆ بازی بیرم نەبوو وابزانم مەلهەج گۆڕیا. ساکاری لالە مەزش چۆن؟ چۆنی سالێ گیان باشی؟ دەمو باسێ. بژی سپاس دەکەم. وەزعە وەلا بەیانی وە دوای تو ئاگەڕێمەوە لە کوێ بوو؟ وەڵا لە کانی بووم. یا ڕەبی بێ وەی بی لەشی ساغ بێ لە کانی بووی بەس بە حەقی قورعان ئیمشەو یەک خەوێکم پێوە بینی خواوە خێری بگێڕێ ئیسا بۆ باسەکەم بێ سبا داوە ئیمشەو یەک خەوێکم وە تۆوە بینی خواوە خێری بگێڕێ تویان داوە حاجی و ڕەحمانە پیرەکەی ئاوایی وەڵایتە منیش پێم ناخۆش و کردمە یەک شەڕ و تەقە و فەرتەنەیە پەنجای تێکوژیە. پەنجا زۆرە. کورە بە فەقری عالەم 45 و بەس لای کەس باستم نەکردێ هەر تۆ ئەمە ئەزانن ئەمەی سیقە پێکراوی خۆمە یەکەم سیقە پێکراوە خوا قەزاتە خالە من لای کەس باسی نەکەی باشە ئەم باسی ناکە خەمی ئەمە نەوێ بەس تۆش دەمی خۆ بگرە. ئێستا لە خەوە باسی کەم و باسی نەکەم چییە بێ؟ کورە هیچ ناوێ ساکە گیان بەس لەوە ترسم بیەوە ڕاست تۆ واز لەوە بتێرە بێ با بوگەیەنم. نەوەڵا سالێ گیان مەمنون خۆمە ڕۆمەوە. یان فیز نایە سەر کەرەکەم کەوی کەرکەری خۆتە بە فەخری عالەم لە داخی تۆ پێش و دوایەکەمەوە کریستاڵ. دەیڵا سالێ گیان عەیبە با کەس نەمان بینێ من ئەڕۆم خواحافیز. حاجی حاجی باوکە حاجی سارە کاغی لە خوارە وەگەڕان. وەک ئاگات لێ بێ باوکە کەرەکە هیچی پێ ناتێ. دارە خوا گیان تۆ خۆم سادە یان خۆم کەرەکەدا سارە بەدەم کەرەکەوە غربێ خوارەوە. یانی کەرەکە عەیبی نییە شکور. بمزانە خەمی ساڵی نییە خەمی کەرەکدا ئەو خەبەرەم بە خێرای بۆی نایەنێ دەی خوا حافیز. دەی خوا حافیزی بێ ئەو خەبەرە خۆشە بۆیە نام وەسەلام و کەلام بۆیە گەن. تێکتان دام شێتان کردم ئەوە نەبۆی مەپارێرەوە ئەگەر ناڕازی تۆش بڕۆنەوە بۆ ماڵی باوکم. ئەرێ وەڵا ناڕازیم و ئێستا چۆمە بۆ ماڵی باوکم. وتم ئەگەر ناڕازیت. بەڵێ ناڕازیم. تۆ تووڕە بوویت؟ بە ئەوەڵ تیری دا لەرزیم کە من غافڵ بووم نەمزانی کە من ئێستا کە وشیارم کە من ئێستا کە وشیارم سەدان چێتر بەهاوێژە باڵا گەردانی چاوت بم وەگەستێرەی گالاوێژە دەمێ عیسا دەمێ لوقمان دەمێ سەفاکی خوێن ڕێژە لەقەد گوڵباڵی عەرعەر هەموو کات جوان و تازە بێ لەقەد گوڵباڵی عەرعەر هەموو کات جوان و تازە بێ وەرە گیانە بەسەر دیدەم وەرە گیانە بەسەر دیدەم چون لەو بەر ئاوە بینێژە باڵا گەردانی چاوت بم وەگەستێرەی گالاوێژە دەمێ عیسا دەمێ لوقمان دەمێ سەفاکی خوێن ڕێژە لەبەر یەش و برینی دڵ ئەکەم گریانی بێحاسڵ لەبەر یەش و برینی دڵ ئەکەم گریانی بێ حاسڵ بەشێتم نا دەبەن خەڵکی بەشێتم نا دەبەن خەڵکی زەمانێ پێم ئەڵێن جێژە باڵا گەردانی چاوت بم وەک ئەستێرەی گالاوێژە دەمێ عیسا دەمێ لوقمان دەمێ سەفاکی خوێن ڕێژە دەمێ عیسا دەمێ لوقمان دەمێ سەفاکی خوێن ڕێژە. ئا بێ باوکە بێ هاوبەش بێ. ئا مامە جان. بێ بە قوربانم ئا لەویا دانیشە. فەرموو. ئا بزانە ئەمە چەنی پارە هاتیە. بەسەر چاو بەس ئەزانم چەنی تیایە. چەنی تیایە؟ هیچی تیا نیە وەڵا. چۆن هیچی تیا نیە باوکم من ئێوارە تێم کردوە چۆن؟ وەڵا سالایان فێر کردوە لە مۆبایلەکەی تۆ شەو ئەیکاتە مۆبایلەکەی خۆیەوە. ئەی خوا موبارەکی نەکا چۆن دەریەکا؟ وەڵا ئیتر فێریان کردوە ئا. ئا مەرۆ باوکم مەرۆ. من ئەڕۆم ئەمرێکە نیە؟ بە قوربانم دەی خوا ئاگای لێ بێ خوا حافیزت بێ باوکم. دەی خوا موبارەکی نەکا سالە فێر ئەمە بووی عەشتەبای خوای تیا نایەڵی. سالە خەبەرێکم هەیە ناوی. ئەبێت ئایشە بزانم خەبەرەکەو چییە. سالە چی بە لە تۆ نییە. دەی تووتێکەی ئاوایی بۆم باس کە بزانم چی بوو. سالە چی باس کەم کاک هاوبەش پەنیدا. کێ پەنیدا؟ کاک هاوبەش. کێ کێ کێ؟ کورە کاک هاوبەش کاک هاوبەش ناناسی کێیە؟ ئەمجارە چی پەنێکی دا کوڵە فیتنەی ئاوایە دەی ئەمجارەیش بۆم باس کە. وەڵا سالە کاک هاوبەش باوک دەیوت تۆ وەعدی ئەو باوکی دزی. یەعنی کوڵە فیتنەی ئاوایی دەمیشی گەیە دەمی باوکم پێی بێژە من وەعدەکانم لێ دزییە؟ ئەرە وەڵا سالە گیان بەم گوێیانە خۆم گوێم لێ بوو. یاڕەبی خوا ئەو دوو گوێتە لێ نەسەنێ خوا قەزاو بخا لە من یەژی بەریجی تو دانریایی بۆ من هەر ڕۆژی وە یەکم تیا ئەڵێدی تۆ بڕۆرۆ با ئێوارە کاکە هاوبەش بێتۆ لە ڕەزەکان خۆمەومە قوربان. کاکە سالە گیان خۆم بوو بوو وانەوە تۆ بڕی لە کاکە هاوبەش دەی. ئەی چی لەو بە بکەم هەر ڕۆژی فیتنەیە بۆ منە نێتۆ. بەخوا منەقم لێ من بەسەر بەسەر بوو کە خەبەرەکەم بۆی دوایی گرێ بێ یەخوا بیست. هەلۆ باوکم شەبەکە چیم نییە شەبەکە نییە پیاز فرۆشم من پەتاتە فرۆشم شەبەکەم هەبێ هەچی منەمانە مە گوێم وێژە شەبەکە و نییە ئێوارە بای 5 هەزارم تێکرد بەیانی ئەڵێرم ئەڵێ بەشی گێچ و میزانێکە و ناکە. وا قەزاتە خالە من بۆ خۆت و تایەک با ئیستا تایە بۆ ڕەش کەمەوە بەخوا سەری وەک باوکم وەکو من خزمەتێ ناکە ئیتر بۆچی ئەچی بۆ لای ئەو نایەی بۆ لای من سەر جوان جوان بۆ تەشوەم جاسین یەک فڕێکانی لێدەین بینی خۆمانێ بەخوا سیقەی دنیان پێتە لای کەس باسی ناکەی بەڵکم ساکار ببینین لەوێش وەچین بۆ سەر عەرزەکان ئەخوا ئەکسلیشە تەواو نییە بینی خۆمانی چی نەیگیان ئەڵی تەوقم لەگەڵ ئەگەڵ نە جوان دەچێ ئەو قاچەکەتم ئەوکەم ڕۆ لاوە بە ئەم تایم لا تۆ نازانم لا داتە سەر دڵ ئێ بۆ ئاکەی خۆ پشتم خوراننی نایە ئەوە هەر گلەیم لێ بکە ئا گلەیم لێ بکەی خوا و گری با دەموچاویشە بۆ بچۆم چاویشە ڕیپاقی کردەوە نە لای باوکم خەوتی چاو پاکم چاو ئاقژیشە بۆ هەڵدەمەوە ئاخستا تۆزە جڵم پێ بۆ ئاوا بمردای بۆ حەڵحەڵی ئاسمان بووم کردایە دوو کوتی ناوەڕۆ ئەمە با تۆزە درێژە بەخوا یەک پەلکێکە بۆ بکەم نییە هەرچی ئاوایی ئاشقی ئەو پەلکەی تۆێ یەک تۆزە بۆ ئەو پاکەم وا قەزا گوێشی بۆ پاکم وا بچمەوە لە ماڵ لێفەکەی باوکم لۆکەی زۆر تیا بڕێ دەرەکەمەی کەم کە ماسیحگە بۆ پاکم دیبزان دیانێ یانیشەوە فڵچەی فەرشۆردنەکە هەیە ئەویش بۆ پاکەم جیڕەیشی تیە ئەدی تاقمی خوارو ناو قوڕەکە مەگرە ئیسا تایەکانم ڕەش کردی ئەلێوە بڕۆ ئەلێوە. ئەمە چی یەکەن لەسەر ئەم عەرزەی منە؟ خوا تەوبە پێسە بە تۆ بووە. یەک بیری ئاو بە خۆشیەوە با گۆرانیەک بڵێین. مەهتاب دەکایە گوڕ و گاڵ باد باریکە و لە منداڵ. لەوێ نەزوڕێ با تۆ شختی تێ نەکەوێ خۆم قەینە ئای سەتێمەوە یەک دەقە بۆ لاو. باد باریکەی لە منداڵ عەرەبی بینی نۆم باد باریکەی. وشوێن چۆن نەما ماستا و دوو تێ بخۆنە سەر ئەرزەکەی من نەوێ کەرا باوکانە چیە خاڵە تۆ ڕەبنودی ئەم دەمە بۆ تەسکەکەی تۆ کێژی ڕۆنی کوردی کەرام باوکە. سلام علیکم. علیکم السلام. وەبان چە دەستی لە ئەو بە کاکە جان داوای لێبوردن دەکەین ئەو کوڕە خەیاڵە. خەیاڵ یعنی چی تۆ بەس پێم بێژە سەرخۆش. ماستا و دوو خەڵک سەرخۆشەکە منەکەنە کێوە ئێوە؟ لەبەر خاتری من یەکێک. لایوە. پێکێک. لایوە پێکیشی بەس پێم بێژە پێک چییە؟ پێک یعنی قومێ لەمە. ئەوە چییە ئەوە؟ عارف. خوا ئەو ڕووتە ڕەشکە عارەقم بینیوە لە تەلەڤیزیۆن ئازەر دەیتر دەمیشە خاو مەکەرۆ قاز خاو مەکەرۆ خۆ مەکە سەرخۆش لە من ها هەسن لە ئیرادەی هەسن لێ نیەوە مەێژم هەسن. پێکێ بخۆ کوڕی. بۆم ناخورێ لایوە. دە لەبەر من بیخۆ. نا خۆم لای. کورە لەبەر من. لایوە بە فەقریانە بخمی لێ نادەم خرچیا بەریدە. لایوە بە فەقریانە Hey! بۆ لە کوڕاکەم. تۆی لاقە چیە حەزەکە وایە تۆشکەین؟ بەرەوە پێکە دەرخواردی تۆش بین. خوا قەزاتە غارە من بخۆت و غیرەتێ باشە باشە تۆ لە سەڵفی چەنی کۆنە کورد کورە بێ پێشۆ با دوو ماچ بکەم خوا قەزا و بخا لە من بێ پێشۆ. هیچی تر پێویست نییە؟ نەوەڵا بەس بزانە ئەو شەڕە لەسەر چی؟ باش تۆ بۆچی لای باوکم و تەسالە وەحدەکانی تۆی سەرف کردە سەگ کوڵە فیتنەی ئاوایی لەگەڵ منتە؟ ئەرە وەڵا لەگەڵ تۆمە ئەولاتری ئیسا چەنێ وەحدەم لە باوکم دزی ئەوەنە شەقە دەمە ئەو ناسک و گەڵ و گیپاڵەت ها باشە ئەوەرە بۆم ئەرە کوکێوێ وەرە بابی کوژم ئەو کوڵە فیتنە لە کۆڵاوایی کەمۆ ئەی کوژی کورە گوناحە وەرە وازم لێ ئەتۆ وازم لێ بکە بەرم دەن خرکیا بەرم دەن باشە بەرم دەن وەرە تۆ ئێ تۆ بەرم دەن باشە بەرم دەن ئێ بەخوا هەرەی کوژم ئیمڕۆیە بەیانی و ئیتر بۆ ئیسانەی کوژم و یەک جار کورە بەخوا بەیانی ئەسام زانیم خوێن بەرچاومی گرتە هەرەوێ بوو هەرێسە خۆ تێک دەیش دەوێ هەرێسە ئابەریەن بەرم دەن کاکەوە بەرمانێت یەکسان بچێ وەرە دە بەرم دەن بەرتاندا ئەی بۆ بۆ فیتنەیە لێ تۆ مێژم بۆ فیتنەیە کورە قسەکە دڵم دەقی بۆ فیتنەیە ئەی بێ غیرەت حەزم دوو کەلیمە قسە لەگەڵا بکەم یەک قۆچەکە لێدە ئاخ ئاخ کە قۆچەوە شەری بۆ پێشتر ئاگادارم ناکەی تۆ ئەی ئەی دڵ بیخستارنەوە باوکەنەڕ ئەی سەری بازارم کوێر کردووە ژنی شاری ماوە ئاگرێکی قورەتم هاردێت کە ئاڵانم تەملی خۆم چۆن ئەمەی ناوەتە دەمی ئەم مناڵە ها ژنی بۆ بێرم چۆن چوویتەتە ژێر کڵێشەوە ژنی بۆ تێرم ژنی بۆ تێرم ئێستا من خوازبێنی کچی لالم مەجە بۆ ئەمە ها پیاوەکە کوڕەکە گەورەیە وەختی ژنێتی بۆ خاتری خوا پێویستە ماڵ پێکەوە نێ و مناڵ پێکەوە نێ و خۆی دروست کا. وانیە سالە گیان؟ ئەرە وەڵا وایە. ئەرێ باوە تۆ بۆ ئاگەی لە من؟ بۆ چوویتە لە قولێ قاپ و ناویتە خوارە لە کاتی ئەم ژنیە نانەی منە؟ ئەرێ تۆ دایکم هێنا و قەینا من دیار لۆم قسەم نەکرد. باجیم هێنا قسەم کرد. تێریش هەڵنەپەڕیم لە شایەکەتا. ئەرێ حاجی ئەوڕەحمان چواری هێنا باوە من هیچم وت؟ من خۆیم زۆر پێ بەخێوەکرێ جانۆرێ ژنیشێتی ماڵ و مناڵیشێتی باشە. بۆ بەخێو ناکرێم باوە سواری بۆ ناکەم گاوانی بۆ ناکەم نامکەیتە داوەڵە تا ئێوارە لەسەر مەرەزە باوکی خەڵک خاکەنازێکەوە و جلێ ئەکاتە بەری تۆ منەوەی ئاوا دامەنێ تا ئێوارە ئیتر بۆچی هەتا پاتەیەکم بۆ کڕی قیریە ژێر چک هەتا تەپلەیەکم بۆ کڕی قیریە ژێر چک شەو و ڕۆژیش تۆ ئێژی مەحکەمەی عەسکەریە ماڵی ئەمان دێیتە مەحکەمە و دایکیش فەقیتە محامیە مە چیە وەڵا ئازار دیار نەما لە موبایلەکە و با تۆ بۆ ئەنەمرەکەی بە فەخری عالەم کوڕی تۆ نەبوومایە کوڕی هەر کەسێ تر بوومایە تا کۆمپیوتەرم دروست کرد و ئەوەنە داتە دەم سەر و گوێما چی خانەیە تێکەم بۆ تێکا نەبۆری سانتیمیش لە یەک وەس وەس مەلعون مێشکی منتان کون کردیە بە هەردووکتان ناتوانم بچم ئیش کەم ناتوانم بچم بۆ ڕەز ناتوانم بچم بۆ باخ یەمە ماڵەوە ئەندەلوکی لەسەر سەرمە یەم بۆ لای جەناب بینم باوەژنم بۆ بێرە تێکتان دام و هەردووکتان تێکتان دام نازانم چی بکەم قوڕی کوێ بکەم بەسەر خۆم. ئە هێواش هێواش پیاوەکە بۆ خاتری خوا ئێمە قسە ناکەین تۆ ئاوا خەریکی ئەمان خۆی ڕەفیقی تۆ خوا لێ بڕۆ شەش کوڕی ڕیز کردووە هەر شەشیەکەیە کە ژنی بۆ هێنا کوڕەکە گەورە بووە ڕەفیقی ئەو دوو مناڵی هەیە دە وەڵڵاهی ئەگەر تۆ ناچی بۆ خواست بێنی من خۆم دوو شەو نابا ئەچم داوا لەکەم. دە بڕۆ بزانم چی پێ ئەکرێ. ئاخر ئەچم. تخوا بە ڕاست دەچی؟ ئەرێ وەڵا ئەچم. ئەرێ وەڵا ئەچێ چۆن ئەزانم ئەمە تەزبیحە و گیریاتە گێزەڕەی ملی من ئاوا ئەزانم باجیم پیاوە و لە قسەی خۆی پەشیمان ناوێتوە هەر شتێکیش باجیم قسەی تیا بکا ئیشەڵا سەرەوەیە ئیسا وا ئەزانم ساغاری لارەمەندی ئەلی لا دانیشت خوا گیان هیدایەتی داوە ئەچێ و بەم جەولەیش تۆمان نوێرەکە بۆ جەولەی دووەم لێ مامە خالی و پیاماقولانی ئاوایی و ئەرێک و پێویستیشی کە منیش دێمە خزمەتتان و ئەچینە داوای و بڕێ پارەی کێشە و تەواو. ماتول ئەو باجیە قسەی تیا کردێ قسەی ئەوم پێ ناشێ جی من ناچمە ژێر ئەو بارە قورسەوە ژن بۆ تۆ بێرم بەس ماتول ئەو قسەی تیا کردێ هیچم پێ ناکرێ. ڕاوەستە. ئەمە جەنابتی؟ من ئەزانم چیتان لەم نەوێ بەڵام پێش ئەوەی خۆتان داوای کەن من وەک دیاریەک پێشکەشتان یەکەم دەمێکە بە دوا ماگەڕێمانە بەڵام ساکار. ئا سارە چی تەوێ؟ کی لێوە؟ بۆچی؟ دە خێرا بێرە رێوە بێ بۆ سەرکەنەکەیشم پێتەی نەتێمە ژوورۆ. باشە باشە بڕۆ وا هاتم با کەس نەمان بینێ بڕۆ دەی. بێ کۆڵانی ئەم دێهەیە بێ ژوانی من و تۆی لێیە وا وەسان وانێ بەڕێیان وا ئەم وە تۆ ێژی چی؟ بە فەخری عالەم من هەموو شتێکم لێ باجیم و باوکما بڕانە تۆ. باجیم زۆر زۆری پێخۆشە باوکیشم. لەم یەک دوو شەوەی شاتی نەداوە بەس تۆ لای باوکتوان بێژە من ڕازیم ئیتر منیش تۆ ناوێرەکە بەس بۆ بانگم کرد. باشە سالە گیان من ڕازیم بە قوربان بەڵام هەموو شتێ لە ئوسوڵا خۆشە. ئێمە تێمە داوە ئیتر لەو ئوسوڵتر چی؟ باشە باشە مەم خۆ. کورە ناخۆم نا بەس تۆ بێژە کێو کێ تێرمە داوە. لالە مەجید گیان، ئێمە هاتینە سەر خزمەتی جەناب بۆ کارێکی خێر بە پشتی خوا. ئومێدەوارین جەنابیش ئێمە وە بچووکی خۆ لە قەڵەم بوویت و بە پشتی خوا بەشکم ئەم کارە خێرە سەر بگرێ و گەورەی خۆ بنوێنی. وڵا کاگە خالی گیان، لاریم لەوە نییە کوڕەکە خوا بێوەی کە محتەرەم و ڕێزی بێ و ماڵ مناڵ و خێو بکا و ئێمە هەر ئەومانە گەرەکە و خزمایەتیەکەین و خۆتورەکەم بۆ ئەم نەدورێ خوا و پێغەمبەر مبارەکێکە و دڵی خۆش و پێخۆشحاڵ چم. وەڵا لالە مەجید گیان خەمی ئەوتە نەوێ و پشتی خوا کاکە سالە خۆی کوڕێکی کاسبە ئیتر ئێمەیش سا هەموو لەملاولا چاومان ها لێی و بە پشتی خوادا ئەمەزرێنین با ئەوەی ئەو خەڵکە ئەویش بێتە ڕیزی ماڵان و ئەگەر خوا بیکا هەموو لاکمان هاوکاریەکەین و چاومان هاتیوە. دەی لالە مەجی ماتوڵ تۆ ڕازیت و ئەمەش کاری خێرە با ناوی خوای لێ بێرین. هەر وا جوانە پرسێ وە کەنیشکەکەیش بکەم وا نیە جەماعەت ژنەکە. وا بەڵێ پیاوەکە. ئەبۆ کەنیشکە بێژە بێژە شوە کەی وەسالە. بەخوا دوو سێ ڕۆژ ئەمنە لە قێتی وێژە باوکم چی بێژە من لە قسەی دەرناچم. خۆشم پێم وتێ ئەیەژێ ئەم. دەی ئەوە سەڵێ ڕازیم خوام بارەکی کا. دەهەسە سالە گیان دەستی مامۆ ماچکە دەی هەڵسە. نێڕمای تەندروستیانە و بیستێ ڕێشی و باشترین شوێنە. ئای ئای تەخی ئای. مەکە مەکە تۆ چی ئەکەی؟ ساکلەی دنیامان لێکە لە مەکتەب چی بۆ لێ دەکەن؟ ئەی خوایە من بینێک من بینێ ئەوی سمەوەی تر بڵێم چەند وەرە لام لەم لاوە دابەزینم نایە. یا دش حالەکەی زخڵیەوە. هەتا پاتەیەکم بۆ کڕی خیریەکەی.